دوای چەند هێرشێکیش لە دەقیقەی 35دا کریستیانۆ ڕۆناڵدۆ توانی بە لێدانی سزا یەکەم گۆڵی یانەکەی تۆمار بکات و ئەنجامەکە یەکسان بکاتەوە. لە گەمی دووەمدا یاریەکە ئاسبەرزیەکی زیاتری بەخۆوە بینی، بە تایبەتی لەلایەن یاریزانانی یانەی ڕیاڵ مەدریدەوە کە هەوڵێکی زۆریان دەدا گۆڵی پێشکەوتنی خۆیان تۆمار بکەن تا لە دەقیقەی 50دا پیپی توانی گۆڵی دووەمی یانەکەی تۆمار بکات. دوایە و گۆڵەش یاریزانانی یانەی بەرشەلۆنە تەرکیزی یاریکردنیان لەدەستدا و چەند جارێکیش کەوتنە هەڵەیەک لە دوای یەکەوە، هەر بۆ هۆیشەوە و لە هێرشێکی هەڵگەڕاوەدا و لە دەقیقەی 61دا کەریم بنزیمە توانی گۆڵی سێمی یانەکەی تۆمار بکات. هەرچەندە دوای ئەو گۆڵە یاریزانانی بەرشەلۆنە هەوڵێکی زۆریاندا جیاوازی گۆڵەکان کەمکەنەوە، بەڵام سەرجەم هەوڵەکانیان بێ ئەنجام بوون و لە کۆتاییشدا بە ئەنجامی 3 گۆڵ بەرامبەر بە گۆڵێک یاریەکەیان بەیانەی ڕیاڵ مەدرید دۆڕاند. بەو برنەوەیش مێرێنگی کۆی خاڵەکانی کردە 21 خاڵ و لە پلەی سێمی ڕیزبەندی خولەکەشدا پێگەی خۆیان بەهێزتر کرد. دوابەدوای کۆتایی هاتنی یاریەکەش لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا